بەڵێ سەوتان دەبێ دیارە ئەمڕۆ زاهد محمود کە باوکی یەکێک لە شەهیدەکانی خۆپیشاندانەکانی حەفتەی شوبات بوو لە شاری سلێمانی بە نەخۆشی گیانی لەدەستدا و پێشتر دووجار جەڵدەی دڵ و مێشک تووشی بوو و بەهۆی ئەوە کە بارودۆخی تەندروستی تێکچوو بوو ئەمڕۆ هەواڵی گیانلەدەستدانەکەی بڵاوکرایەوە ئێستا لە مزگەوتە بڕیارە ڕەوڕەسمایندەکانی بۆ بکرێت و دواتریش لە گردی سەیوان و لە تەنیشتی کوڕەکەی کە یەکێکە لە شەهیدەکانی حەفتەی شوباتی ساڵی 2011 بە خاک بسپێرێت هەر لە ساڵی 2011 دا لەگەڵ شەهیدبوونی کوڕەکەیە ئیتر زاهر محمود بووە یەکێک هەم لە چالاکوانەکان و وەکو باوکی شەهیدێک ساڵانە لە گیادی حەفتەی شوبات و لە بۆنە جیاوازەکانیشدا پەیامی جیاوازی هەبوو بۆ لایەنە پەیوەندیدارەکان و دەسەڵات سەبارەت بە بکوژی کوڕەکەی و دەتوانم بڵێم هەر بە خەمی سزادانی بکوژانی کوڕەکەیەوە سەری نایەوە و گیانی لەدەستدا کە پێشتریش چەند جارێک لە لێدوانەکانیدا باسی لەوە کردبوو کە چاوەڕێی ئەوەیە کە دادگا یعنی سزای بکوژانی کوڕەکەی و خۆپیشاندانی حەفتەی شوبات بکوژانی خۆپیشاندەرانی حەفتەی شوبات بدات و بتوانێت سزایەکی عادلانە بێت و حەقی خۆیان وەربگرنەوە بەڵام هەتا ساتی گیانلەدەستدانەکەی کە چاوەڕێ بوو دادگاکانی هەرێمی کوردستان نەیانتوانی کەیسی تەقەکەرانی حەفتەی شوبات یەکلایی بکەنەوە و سزای شەهید سورکێ و هاوکاتیش نۆ شەهیدەکەی تری خۆپیشاندانەکانی حەفتەی شوبات یەکلایی بکاتەوە و سزای بکوژەکانیان بدات هەر بۆیە لە چەندین پەیامی جیاوازیدا بەتایبەتی ساڵانە لە یادی حەفتەی شوباتدا لەسەر گۆڕەسانی گردی سێوان و لەسەر گڵکۆی شەهیدەکانیان پەیامی جیاوازیان هەبوو و پەیامەکانیشیان بۆ دەسەڵات بوو کە داوایان ئەکرد کە چیتر ئەو دۆخەی کە ئێستا هەیە و شەهیدەکانیان کە شەهیدی ئازادی بوون ئەوە دووبارە نەبێتەوە و هاوکاتیش بکوژەکانیان سزا بدرێن بەڵام ئەمڕۆ هەواڵی کۆچی دواییەکەی لەبری دادگایی کردنی بکوژانی کوڕەکەی بەبیستێت هەواڵی گیانلەدەستدانی خۆی بڵاو بوویەوە و ئێستا پاش کەمێکی تر و ئەنجامدانی ڕێوشوێنەکان لەم مزگەوتە بۆی دەبرێتە گردی سێوان و لە تەنیشتی کوڕەکەی بە خاک دەستپێرێت کە خۆی باسی لەوە دەکرد کە یەکێک لە خەمەکانی ئەوە بووە کە لە ژیانیدا بەتایبەتی خۆی هەر هاوڵاتیەکی ئاسایی و کاسب بووە بەڵام لە دوایەوەی کە کوڕەکەی شەهید بوو ئیتر هاتە ناو دنیای سیاسەت و چالاکی و خۆپیشاندان و ناڕەزایەتیەکانەوە دژ بە وە خۆی دەیوت دەسەڵاتی ستەمکار لە هەرێمی کوردستاندا تاوەکو ئەوەی کە لە پاڵ دەنگە ناڕەزیەکانی تردا هەوڵەکانی بۆ ئەوە بوو کە ئەو ستەمەی لە هەرێمی کوردستان ئەو زوڵمەی ئەو سەرکوتکردنەی بۆ ئازادی ڕۆژنامەنووسی و ڕادەربڕین هەبوو کۆتایی پێبێنرێت بەڵام هەم ئەو هەم کەسوکاری شەهیدانی تریش کە پێشتر ژووتوویانە باسیان لەوە کرد کە داوا ئەکەن کە ئەو خەمەیان نەچێتە ژێرگەڵ بەڵام ئەمڕۆ هەواڵی کۆچی دوایی باوکی یەکێک لە شەهیدەکانی حەفتەی شوبات بڵاوکرایەوە دەگەڕێمەوە لایەوە دوژنی کورت لە هەڵبژاردنی پەرلەمانی ئەوروپا لە ئەڵمانیا و سوید بۆ